اوکاتتان باش عزیزان، خوشحالم او جارش گرام ولاتان بۆ چۆنیەتی خۆشکردنی گەراس بەو شێوازە ئەمن خۆشی دەکەم. زۆر زۆر خۆشە ئیشاڵا ئێوەش دووبارەی دەکەنەوە و دروستی دەکەن بۆ ماوەیەکی زۆر دەتوانن هەڵیگرن. وەکو دەزانین گەراس میوەجاتێکی بەهاریە، ماوەیەکی زۆر کورتە زوو دێ و دەڕواو دەبڕێتەوە، بەڵام بەو شێوەی دەتوانن هەڵیگرن. وەکو خۆشکردنی بەرسیلە وایە، هیچ فەرقێکی نییە، بەڵام بەو شێوەی تامی زۆر زۆر خۆشە. ئەمن پێویستەکان یەک چیلۆ گەرازمان هەیە، لیمۆیەکمان هەیە بە توێ کڵەوە وردم کردووە، لەگەڵ یەک پەردا خەل، خەلی سپی لەگەڵ خوێ، ئەوەندە کەرستەی پێویستە هەروا بێتەوە بۆ ئەو چیلۆی من. شوشێکی ئاوای بەستە، ئەمن ئێستا گەرازەکانی تێدەکەین بەو شێوەیە، زۆر زۆر خۆشە. تۆزە گرنجی دەگۆڕێ، بەڵام تامی زۆر خۆشە. بۆ ئەو کەسانی کە حەز بە گەرازی دەکەن دەتوانن بەو شێوەی هەڵیگرن، دەتوانن لە ناو یابراغی کەن کە خۆشتان کرد، واتە دەتوانن هەڵیگرن زۆر. بۆ ماوەی دوو مانگ سێ مانگ دەتوانن هەڵیگرن، ئەگەر نا بۆ بەکارهێنانی دەتوانن دوای دەڕۆژی لێ بخۆن. ئەگەر حەستان لێ نەبوو یان لیمۆیەکەتان نەبوو دەتوانن لیمۆیەکەی تێنەکەن، بەڵام خەل و خوێیەکەی هەر دەبێت تێبکەن، چونکە خەلەکە و خوێیەکە وا دەکا گەرازەکان هەر بەڕەقی بمێننەوە، تێک نەچێ. ئەمن ئێستا بەردەوام دەبم لە تێکردنی هەتا فڕ بەو شێوەیە جوان پڕ دەبێت. خۆشە ئیشاڵە کە کاتی بەرسیلەش هات، بەرسیلەشتان بۆ خۆش دەکەم، چونکە وەکو دەزانن بەرسیلەش زۆر زۆر خۆشە. دەتوانن بۆ ناو گۆشت وشتی بەکاری بێنن، دەتوانن بۆ ناو یابراغی بەکاری بێنن. بەرسیلەکەش تامێکی زۆر خۆشی هەیە. ئەمن هەوڵ دەدەم هەموو ئەو شتانی کە خۆش دەکرێت بە جوێرەی توانای خۆم بۆتان ئامادە دەکەم. ئێستا ئەوە تەواو پڕ بوو، ئەوەندە زیاد بوو. ئێستا ئەمە خەلەکەی تێدەکەم. یەک پەرداخی پڕمان خەل تێکرد، هەروا بێتەوە ئەمن سێ کەچکی خوێ تێدەکەم، کەچکی چای هەروا بێتەوە تا پڕ دەبێت، واتە دوو پەرداخی دەوێت، دوو پەرداخ ئاو ئاویشی لەو تێن ئاوی ئاسایی بەکاردێن. ئەو پەرداخێک دوو پەرداخ کەمتر، یەک تۆس کەمتر ئاوی پێویست بوو، پەرداخێک خەل، تەقریبەن پەرداخێک و سێ چارێکیش ئاوی پێویست بوو. هەروا بێتەوە ئەمن ئێستا جوان سەرەکی قەپات دەکەم بەو شێوەیە، لە جێیەکی فێنک دای دەنێم. بەڕاست شتێکی زۆر زۆر خۆشە، بەتایبەتی بەو کاتانی کە گەراز وەختێتی دوای ئەوەی کە تەواو ئاوە ئامادە بوو لە جێیەکی فێنک دای دەنێم. بۆ ماوەی دە ڕۆژ پانزە ڕۆژ ئامادە دەبێت بۆ خواردنی، چونکە گەرازەکان هەر بەترشی دەخپرێن. بەڵام بۆ مانەوەی تا سێ مانگ دەتوانی بهێڵیەوەم، بەڵام بە مەرجێکی نابێ کەچکوشتی چەور بەکاربێنن بۆ دەرهێنانی. جێیەکی فێنکی هەبیان دەتوانن بیخەنە ناو دەرچی سەلاجەی، بەو شێوازە هەڵی دەگری هەتا و کاتێک کە بۆ خۆت دەتەوێ و دەری دێنی. ئەوە بەو شێوازەی من ئامادەم کرد. هەتا ڤیدیۆیەکی دیکە، خواتان لەگەڵ.